خاکە جوانە بۆ من ژیانە بۆ حوجانم بافیدای کوردستانە چاوی هەموانە هیوای دڵانە چەند شیرینە بۆچی جوانی ژیانە ئەم خاکە جوانە بۆ من ژیانە بۆ حوجانم بافیدای کوردستانە چاوی هەموانە هیوای دڵانە چەند شیرینە بۆچی جوانی ژیانە لانەی ئەوینم سەرچاوەی ژینم کوردستان هەر تۆی چارەی بری بەهاری ساڵی 1400 لە بەردەوامی بەرنامەکانی ناساندنی شوێنە گەشتیارەکانی شاری سەردەشت ئەوجار هاتووینە ناوچەی گەورکی سەردەشت نزیک یەکێک لە ئابشارەکانی سەر بە گوندی دۆڵەتووی جاندارە شوێنێکی زۆر خۆش و تایبەتە پێشنیار دەکەین بە گەشتیاران حتمەن سەردانی ئەو شوێنە بکەن.